دوای ئەوەی لە ڕۆژی 24 چواری ساڵی 1982 ڕێکخستنەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە شاری قەڵاتزێ ڕاپەڕینیان دژی زوڵم و ستەمی بەئەنجامدا و دوژنە بەشداربووی ڕاپەڕینەکە شەهید بوون. بۆ پشتیوانی لە جەماوەری ڕاپەڕیوی شاری قەڵاتزێ هەشت ڕۆژ دوای ڕاپەڕینی 24 چوار لە ڕۆژی دوو ئایاری هەمان ساڵ ڕێکخستنەکانی ئەو کاتی یەکێتی نیشتیمانی کوردستان دژی بەعز ڕاپەڕینیان لە شاری ڕانی ئەنجامدا و زۆر بەشداریان کرد. وەگوتم لایەنەکانی کەش بەڵام یەکێتی دەوری گرنگ و ئەساسی تێدا بوو. یەکێک لەوانە کاک دکتۆر خەستە و کە ئەو کات خوێندکاری زانکۆ بوو، تەڵەبەی بڵێم کولیەی تۆپ بوو، نوێنەرایەتی ڕێکخستنەکانی ئێرەی دەکرد و نوێنەرایەتی یەکێتیەکانی دەکرد و دەوری پێشەوایەتی بینی. هات لێرە لەگەڵ کۆمەڵە خەڵکی کە ئامادەکاریان کرد لێرەش خۆپیشاندە بکەم بۆ پاڵپشتی کردن لە خۆپیشاندەران و لەوانەی کە یادی میسواری چواریان کردەوە. بەگشتی ڕاپەڕینی ساڵی 1982 شاری ڕانیە وەرچەرخانێکی تری گرنگی مێژووی بوو بە ئاراستەی بەگشتداچوونەوەی ڕژێمی بەعس و هاوڵاتیانی ڕاپەڕیوی شارەکەش چەندین داواکاریان بۆ کۆتایی هێنان بە ڕاپەڕین خستە بەردەم دەسەڵاتدارانی ئەوسای ڕژێم و ترسی زۆری ڕژێمی بەعسیش لە جەماوەری ڕاپەڕیوی شاری ڕانیە هۆکاریەوە بوو بەشێکی زۆر لە داواکاریەکان جێبەجێ بکات. یەکەم ئەوە بوو کە ئەو داواکاریانە هەندێک خەڵک گیرابوو، هەندێک لە خەڵکی خۆپیشاندە لە ڕانیە گیرابوو کە بەریان بدەن. دووهەم ئەو هێزەی کە هێنراوە ملازم محسین لە ڕانیە نەمێنێ. سێهەم کۆمەڵێک داواکاری تریش هەبوو بەڕاستی، بەڵام هەندێکی جێبەجێ کراوە، هەندێکیش بەختە نەزان هەموو داواکاریەکان بەس جێبەجێ نەدەکرد، بەڵام هەندێک داواکاری کە زەرور بوون بۆ ئەو کات بۆ ئەوی کە خامۆش بێ ڕاپەڕینەکە دامرکێتەوە بەڕاستی جێبەجێیان کردن. ڕاپەڕینی دوو ئایاری ساڵی 1982 شاری ڕانیە پلانێکی تۆکمە و بەرنامە بۆ داڕژاوی ڕێکخستنەکانی یەوسایی یەکێتی نیشتیمانی کوردستان بوو. باوکاری جەماوەری شارەکە و ئەم ڕاپەڕینەش بە شەهیدبوونی سێ هاوڵاتی و برینداربوونی چەندین هاوڵاتی تر نەخشێندرا و بوو بەلاپەڕەیەکی تری درەوشاوەی مێژووی شاری ڕانیە. هونەر ڕەسوڵ گەلی کوردستان، ڕانیە.